ئازیزان، بینەران، بیسەرانی خۆشەویست، سڵاوتان لێبێ و ماندوو نەبن. بە هەر کارێکەوە خەریکن، ئێستا بینەری ڤیم پۆدکاست و زنجیرەی شێوازی وتار لەگەڵ خانیە بن. هاتینەوە خزمەتتان بۆ بەشێکی تر، دەچینەوە خزمەت میوانە ئازیزەکەمان کە لە داڕشتنی وتارا باس لەو بێژنگانە ئەکەین کە بەرچاوی ئەگرێ کاتێک وتار ئامادە و پێشکەش ئەکا. بە ناوی ئێوە و هاوڕێیانم بەخێرهاتنەوەی کاک دکتۆر ئەکەین بۆ ڤین پۆدکاست و ئەم زنجیرە. کاک دکتۆر جارێکی تر بەخێر بێیتەوە و مانوو نەبی. خۆشبی مامۆستا گیان خێر بەڕێو بێت. ڕێز و سڵاوم بۆ جەنابت، بۆ دۆستانمان لە هەر کوێیان، بۆ گوێگران و بینەرانی بەڕێز و بۆ ستافی ماندوونەناسی ڤیم پۆدکاست. زۆر سپاس دکتۆر گیان. دکتۆری بەڕێز چەند بێژنگێکمان باس کرد. بێژنگی ئەم جارەمان ئەڵبەتە وەکو بیرخستنەوە یەک بۆ بینەرانی ئازیز و خۆشەویست، ئێمە ئێستا لە بەشی شەشەمە، تا ئێستا پێنج بێژنگمان باس کردووە. حەزەکەم بێژنگی شەشەم کە بێژنگی بەشی پێشوومان یان پێشووتریشمان ئەو پێنجەی کە باسمان کردووە هەر لە مرۆڤایەتی و ئاکار و ڕەوشت و زانست و بەخۆماڵیکردن و نوێکردنەوە، ئێستا سەرەی چ بێژنگێک هاتووە کاک دکتۆر؟ دەست خۆش بێ مامۆستا گیان، ئیسا کاتی ئەوەیە بابەتەکە سادە بکەین و بێگومان دۆستان لەگەڵمان بوون. بە کورتی لە بێژنگی مرۆڤایەتیە عەدالەت، لە بێژنگی ئەخلاقا ڕاستی، حوسن، لە بێژنگی زانستە دروستی، ساینس بەرچاوەکەین، لە بێژنگی خۆماڵیکردنەوە ڕەنگ و بۆنی کولتوور و ئەدەب و بەها کۆمەڵایەتییەکانی خۆمان، ئەوانەی کە ئەگونجێت بۆ جیهان و بۆ نەوەی داهاتوو هەناردەی بکەین ئەدەین لێی، لە تازەکردنەوە ئەبێت تەمسیلی نوێ، نموونەی نوێ، زمانی نوێ، گونجاندنی کۆن لەگەڵ نوێ و نوێ لەگەڵ کۆن بۆ دوو جیلێکە ئێستا پێکەوە ئەژین وەکی نەوە و باپیر و داپیر، چۆن ئەمانە لێک تێگەیشتنیان بۆ دروست کەین و چۆن لە سوننەت بەرەو مودڕنیتە و بەرەو پۆست مودڕن ئەگەر هەنگاوە نێین هەنگاوەکان هاوسەنگ بن، هەنگاوەکان بۆ پێشکەوتن و بۆ گەشە و تەندروستی بێت. تا ئێرە هاتووین و ئێستا کاتی ئەوەیە بابەتەکان سادە بکەین و بێگومان وەختێک کەسێ تێتە سەحنی گشتی بۆ قسەکردن ئەزانێ ئاست و مستەوای خەڵکەکان گشتیان نییە لە یەک ئاستا و زۆرینە لە بابەتە زانستییەکانا مەگەر تۆ لە جێگەیەکی زۆر تایبەتا لە ئامارا ێژن پێ حەدی مەرکەزی کرانەکان کنارە جیاوازەکان کەسی تایبەتی تایە بۆ نمونە گەر وەکو هەر وەکو تازەکردنەوە وەکو تەمسیل ڕەنگە لە کۆمەڵگایەکی دەست لێنەدراوی سروشتیا بەدوای تایبەتمەندییەکی گشتیا بگەڕێی وەکو بەرزی باڵا، وەکو کێشی لەش، وەکو پارەی باخەڵ، 95% ی خەڵک وانە یەک ئاستە. دووی لە سەرەوە یا دوو نیوی لە سەرەوە و دوو نیوی لە خوارەوە لاوازن یا زۆر بەهێزن. بۆ نموونە لە باڵا 2% زۆر باڵا بەرزن، لە کێشا 2% زۆر قەڵەون یا 2% زۆر لاوازن، 95 کێشێکی مامناوەندیان هەیە. بەڵام ئەگەر بچینە جێگە تایبەتەکان، تۆ بچیتە تیمی باسکتباڵی وڵاتێک هەموویان باڵا بەرزن، نابێت لەسەر ئەوە ئێمە نمونە لێ بدەین بێژین تۆ ئەم قسە بۆ وێ ئەکەی، نا من بە شتێکی گشتی کۆمەڵگایەژم کە دەستی لێ نەدرابێت 95%ی مستەوای نییە لە بەرزە بەرزەکانە، دوانە لاوازەکەی خواریش پێ زیاد کەی ئەتوانین بێژین 97% تا 98ی کۆمەڵگا کەسی ئاسایی و مامناوەندن. بۆیە تۆ تێیتە سەحنی گشتی ئەگەر ئەو جاروتمان تازەی کەرۆ لە ترسی مامۆستاکانمان لە ترسی ترسی سەرچاوەکان لە ڕێزیان لە حورمەتیان لە ئەدەبیان لەوەی کە دڵنیابن خوێندکارێکی داهێنەریان پەروەردە کردگە خوێندکارێکی تێگەیشتویان پەروەردە کردە بۆیە وتمان نوێی بکەینەوە لەبەرا لەبەر سومعەی ئەوان لەولایش لەبەر ئەوە دەوڵەمەند بکەی کولتورەکە کولتوری جیهانی دەوڵەمەند بکەی بۆ داهاتوو شتێکی نوێ بنێری. بۆیە وتمان نۆژەنی کەینەوە. لە وەختێ نۆژەنیەکەی تۆ تۆزێکی تریش نامۆ ئەبێت. ڕەنگە هەر بۆ مامۆستاکەی خۆیشی نامۆ بێتۆ. ئەی تۆ بۆ 97% ی کۆمەڵگا قسەکەی کە ڕەنگە مامناوەند بن، ئەبێ بابەتەکەیان بۆ سادەکەیت و هەموو ماڵەکان واکەن. هەمووی دایکەکان، هەمووی باوکەکان زمانیان سادەکەنەوە بۆ مناڵەکانیان تێبگەن. مەولانا ئەفەرمێ پدر بهر طفل نو طوطی کند گرچە عقلش هندسه گیتی کند. دێژێ باوک بۆ مناڵێک کە تازاتێژە ها تەتە ئەها بڤە ئەها چزە. هەرچەند باوکەکە خۆی خەریتەی جیهان خەریکوێ دەست لێ بدا. وەختێ تەکی مناڵا قسەکەی ئەبێ زمانی مناڵانە هەڵبژێری، تەکی مێرد منداڵێکا قسەکەی زمانی مێرد منداڵ هەڵبژێری، وەختێ تەکی پیرە پیاوێکا قسەکەی زمانی زمانی ئەدەب و ڕێزی ڕیشی سپی ئەبێ بەرچاو بکەی، بەڵام بۆ تێگەیشتن ئەبێ زمانێکی سادە بۆ هەمووی خەڵکەکە بەرچاو بکەی. ئەگەر نوێ بێ مامۆستاکە لێ عاجز ناوێت لە مستەوای خوارا قسەکەی و ئەگەر سادە بێت مامناوەندەکە لێت دوور ناگرێت لەبەر تێنەگەیشتن. بۆیە ئەم جار ئەبێ بێژنگی سادەکردنەوە لێ بدەین. ئەوە وا تازە بووەسۆ چەنێکی بدەی لەو بێژنگە وەختێکانە ئەیبێژیت دای ئەدات و نەرمە بێ و ئەچواتە خوارەوە بۆ وت نەکرێت. هەمووی دایکەکان لە چێشتخانەکە خواردنەکانیان بۆ تێرین و شووتیەک تێری توێکڵەکە یەکگرنەوە وردیەکەن بچووکیەکەنەوە ڕەنگە بۆ مناڵێک کە گەرەکیان وێ بیدەنێ نەتوانێ بیخوا ئاوەکەی بگرن ئاوەکەی بدەنێ. ئەوەسە دووبارە مەولانا ئەفەرمێت گر طفل مسکین را نان دهی بر جای شیر طفل مسکین از آن نان مرده گیر. من ئوستادی بەڕێز و خۆشەویستم جەنابی ئوستاد مەلیکیان لێی ئەپرسن ئێژن گەورەترین تایبەتمەندیە کە تۆ بێتە چێشە من هیچ تایبەتمەندیەکی گەورەم نییە گەورەترینی تاتیا بێت من هەر یەک تایبەتمەندی بچووکم هەیە ژن چییە تایبەتمەندیەکە ئێژێ وەڵا هەرچێکم پێ بدەی لە خۆی سادەتر یەکەم وەختێ بیڵێم و ئەوەیە کە هەزارانی وەک ئێمە سەرسامین بەو ئەقڵە گەورەی ئەوە کە ئەتوانێت شتەکان سادە بکاتەوە. من لە خزمەتیاوم لە ئەشکەوتی قوڕەقڵا کە لێم پرسی وتی من چەرخی گۆشتم. گۆشتەکەم پێ ئەدەن بەو قەڵەوی و بەو چەوریە ناخورێ من ئەیکەم بە چەرخا نەرم یەکەمەوە و بەسیت یەکەمەوە و سادە یەکەمەوە تا بێدگانیش بتوانێ بیخوا. سادەکردنەوە یانی چەمکە گەورەکان کە چەمکی زانستین و لە جێگەی زانستیا ڕەنگە ئەسڵەن چەمکەکەیش ناو نەبەن. وەختێژی APA لە دەروونناسیا دەستەواژەیەکی درێژە، ئەنجومەنی ڕەوانشناسی ئەمریکا. کریاسە APA. پێویست ناکا لای دەروونناسیەکە هەمووی بێژی. هەر وت APA خۆی تێگەێ، DSM-IV وەختێژی خۆی تێگەێ چیێژی. وەلێ دەی تۆ لە ساحەی گشتیا قسەکەی. ئەم چەمکانە بۆ وان تێگەیشتنی نییە. ئەبێ ئەگەر وت ئەنجومەنی ڕەوانشناسی ئامریکایش ڕەنگە نەزانێ ئەمانە کێن. پێویست بکا تۆزێ تر سادەی کەیتەوە. با بە تەمسیلێ بێژم، بێژن کابرایەک چوو خوێندنی کرد و هاتوو گەرەکی و بە خەڵک بێژێ ئایتە من چەنێ خوێنەوارم، ئەها چ زمانێکی ئەدەبیم هەیە. هاتووە گەیشت وتیان ڕۆڵە ساردە بڕۆ بارێ دار بکڕە با سۆبە و ئاگردانەکەی لەم زستانە پێ گەرم کەین. ئەمیش خوێندنی کرد و خۆ نایێ خەڵک چوزانن ئەم خوێندیە یا نەیخوێندێ، ئەبێ خۆی پێیان بسەلمێنێ خوێندیە. سێژی چوو گەیشتە کابرایە گوێدرێژێکی پێ و لەسەر گوێدرێژەکە بارێ دار بوو، ئەمیش داوای دارەکەی کرد وتی این حطب مزین مقطع مرصع که بر ظهر این حمار است به چند میفروشی؟ وتی بەخوا نازانم چی وت وەلێ وا دیارە دار و گەرەک حەتەب دارە و مرەسەع و مزەیەن و مقەتع مقەتعەکەی ڕاستە وەلێ مرەسەع و مزەیەنەکە زیاوتی کوا جەواهر نیشان کریاوە و جوانکاری بۆ کریا دارێکە بڕیاوە هاوە کۆڵی گوێدرێژێک و کارێ شاوەردێ بیفرۆشێ بۆ سەری لێ تێکەدەی ئەو ئەوەندە زیرەک وتی ئەزانم دارگەرەکەوە سەر و گوێ تا دیارە. پارەکەی پێدا و دارەکەی پێدا بۆیە تۆ لە زانکۆ خوێندتە ئەزانم شەهادە هەیە هەر با شەهادەی چنێ تۆ کتێو و خوێندێ من نەخوێنەوارم من نەخوێنەواریش نییە من کاتم نییە ئەو کتێوانە بخوێنمەوە تۆ کات بووە و چووی خوێندتە سەو لێکۆڵینەوە کرد هاوردتە بە ئەو قەڵەویە بیدەی بە منم خنکێنی. ئادەی سادەی کەرەو بووم. ئەوەیە کە ڤیگۆتسکی لە یەکێ لە بابەتەکانا کە خۆی ئێژێ پێی ZPD. ئیسا ZPD بابەتێکە هەموو دەروونناسێک ڕەنگە لێی تێبگات. ئەدێ ئیسا خەڵکە لە من تێناگا ئەبێ سادەی کەمەوە. بۆ نموونە ئەو ئوستادە ZPD فێری من کرێ ئەبێ بە تازەییش پێی بێژم. بێژم وابزانە وایتە بانی شاخێکە و کەسێک لە خوارەوە ناتوانێ بێتە بان. یا ئەبێ حەبلێکی بۆ بخەیتە خوار یا ئەبێ بێیتە خوار دەستی وری بیکێشیتە بان، ئەمە ZPD-یەکە. ئەمە بە تەمسیلێکی خۆماڵی و کوردی وابزانە کورە کاورایە لە ناوی چاڵێکە هەڵیکێشیتە بان. ZPD ئێژێ دوو کەسێکە تەمەنیان یەکێکە هانە یەک سنحا، یەکێکیان لێزانترە، تواناترە، جوانترە جیاتی مامۆستا ئەوە لەگەڵ ئەوەکا قسە بکات. دوو مناڵی تەمەنی دوانزە ساڵ وشەکانیان زۆر لەیەکەچێ، چمکەکانیان زۆر لەیەکەچێ. با مامۆستاکە 90 ساڵیش بێ چەمکی قەوی وابێ ڕەنگە مناڵەکە تێنەگا، وەلێ ئەوان وانە یەک ژینگەی ژیانە، وانە یەک تەمەنە، ڕەنگە جوان لێک تێبگەن، ئەگەر یەکێکیان لێهاتووترە خۆشترە ئەوەکە فێر بکات، چون هەم خۆی ئەبێتە مامۆستا گەشەکا، هەم ئەویش ڕەحەت لەم تێگا و نابێ بێژێ بە ئەو بێرە بان بۆ لای من ئەبێ بڕواتە خوار دەسی بگرێ هەڵیکێشێ. ئەمە ئێژن پێی فێرکردنی لێزان بۆ زانا، فێرکردنی گەورە بۆ بچووک لە پاڵی خۆیا، ئەمە ئێژن پێی ZPD. بۆ یەکانە ئەو کەسە تێتە ساحەی گشتی و بابەتێکی هابێ بۆ ئەو کۆمەڵگا ئێژێتی و ئەو بابەتە پێویستە بوترێ بۆ کۆمەڵگا ئەبێ بە سادەیی بێژێتی تا بە زووترین کات بە ئاسانترین شێوە لێی تێبگەن وەلێ ڕەنگە بترسێ بێژێ دەی گەر سادە قسە بکەم خەیاڵەکەن نازانم وا ئەزانن من نەمخوێندگە. ئەسقەزا ئوستاد مەلیکیان ێژێ ئەبێ ئەوەندە سادە بێت کە کەسەکە وابزانێ ئەیزانێ تۆی پێویست نیە. هەر کاتێک ئەوەندە نێزیکی مێشک و مەعریفە و هەستی کەسەکە بووی تۆ وایزانی خۆی ئەیزانێ ئەوە گەورەترین سەرکەوتن لە تۆا دروست بووە. چون قەرارە تۆ بڕۆی ئەو بێریتە بان ئەوەندە نێزیک بووی تۆ بتوانی دەسی مەعریفەی بری دەسی هەستی بری هەڵی کێشی بێریتی بیگەیەنیتە خۆ ئەمەیە کە لەرا ڕۆڵی سادەکردنەوە تێتە سەری کەسەکە بەڕاستی کەسێکە توانێ سادە بکاتەوە خوێندنەوەیەکی دروستی بۆ مەعریفەی ئەو خەڵکە بێ لێیا دانیشتوو. ئەو تەلەبە گوێی لێ ئەگرێ، ئەو کەسە وا داوای لێ ئەکەی، ڕەنگە کەسەکە لە تۆ گەورەتر بێ لێت تێ نەگات، خۆ قەرار نییە کەسێک ها لە حاکمەکان بۆچی توێژەرەکان ئەخەنە ناوی کۆمەڵگاوە لێکۆڵینەوەیان بکەن، خۆیان تێ ناگەن دەردی کۆمەڵگا چییە، ڕەنگە زانایش بن، پێویستیان بە توێژەرێکە بچوە ئەو زانینە کە گوم بووە و بەربەڵاوە و کۆمەڵگاکەی ئاڵۆز کردە بیدۆزێتەوە بە عەدەدە، بە ڕەقەمە، بە چەمکەکە وردکردنیە، بە تەمسیلە، بە نوکتەس، بە چیرۆکە، بیکاتە چتێکی سادە، ڕەنگە بە جەدوەلێک بێرێتی، بە نمودارێک بێرێتی، بیناتە بەری دەستی تا ئەو تێبگا کێشەکە چییە تا حەلێکی بۆ بدۆزێتەوە. بۆیە لێرانە ئێمە هەدەفمان لە سادەکردنەوە پێکانی ئامانجە و وەختێک ئەم سەرکەوتنە دەسەدا بە ڕاستی هەر کاتێ 20 کورە دەیم کاورا چی یێژێ هەر ئەو شتانە یێژێ ئێمە خۆمان گشتمان ئەیزانین. باشە ئەگەر ئەیزانی تۆش دوو ڕستە دوای ئەو بێژە ئەگەر ئەزانی بۆ تا ئیستا دوو هەنگاوی واتە هەڵنەگرتێ نابێ ئەوە تۆ بڕوخێنێ ژن سادە قسەکەی خۆشحاڵ بە سادە قسەکەی چون لێ تێگەن پۆلی یەک ئەگەر سادە قسەی تەکانەکەی نابێتە پۆلی دوو پۆلی دوو ئەگەر سادە قسەی تەکانەکەی نابێ بە پسپۆڕێک ڕۆژێک لە زانکۆ ئەو چەمکانەی کەس دەسی پێ ناگات دایگرێ و وەکو ڕاوچی ڕاوچی ئەچوات ئیسا حەز خۆ لە ڕاو ناکەین وەکو تەمسیل هێژینی ڕاوچی ئەچوات لە شاخێکی سەخت و سارد و زەبەلاحە ڕاوێکەکە کە خەڵک هەر ناتوانن بەو شاخا بڕۆنە بان ئەو ڕاوەکە گرێ بە کۆڵە تێرێتی خوار بۆ مناڵی برسی لەم خوارە دانیشتێ ڕاوەکەی هاورد یعنی چەمکە سەختەکانی کوشت هاوردی خوێندی بۆیە توانی بیکوژێ هاوردی ئیستا ئەیناتە بەری دەستی دایکەکە بێ پاکی کا بیکوڵێنێ نەرمی کا تا بیر ئەم هەموو سادەکردنەوە بۆ چیە؟ بۆ ئەوە ها لە خوارەوە گەشە بکا ببێتە ئەم ڕاوچیە. کە ئامانجە سەرەکەکەش ئەوەیە کاک دکتۆر گیان. بێگومان ئەگەر دەی ئەگەر ئەوە نەکەین تێگەیشتن دروست نا هەمووی پەیوەندیەکانی دنیا بۆ تێگەیشتنە تێگەیشتن بۆچی بۆ گەشەکردن تۆ ئەگەر سادەی نەکەی تۆ تێناگات تێنەگات گەشە ناکات بۆیە تا ئێرا تێین مرۆڤایەتی و ئاکار و ڕەوشت و زانست و خۆماڵی کردن و نوێکردنەوەمانە بێژنگ بوون هەرکای ئەمانە نەیتوانێ بیکە ئەوەمان واز لێ هاوردە و بابەتە تێنیسا گەینسە بابەتی ئایا توانین ئەم بابەتە بدەین لە چەرخ سادەیکەنەوە بەردە نادرێت لە چەرخ ئەمە بۆ ساحەی گشتی جارێ ناشی. داینە بۆ ژووری موختەبەر و لێکۆڵینەوە. ئەمە ئەبێ داینی تەکی ئیختساسەکانا قسەی لەسەر بکەی. ئەمە سادە ئەکەین و تێرنیە ساحەی کۆمەڵگاوە. سادە بووە خەڵکەکە نییە ئاسانە گوێ لێگرن. نییە تازە سرنجیان ڕاکێشێ. نییە خۆماڵیە هەست بە یەکیەتیەکەن لەگەڵ تۆا. نییە چتێکی تیا نییە هانیان بدات بۆ نامرۆڤ بوون، نائەخلاقی کردن. ترسیان نییە بەیەکۆ گوێ لێگرن. نەقڵیەکەن بۆ یەکتری و ئەگەر لەم کولتوری تۆ چووە دەر بۆ ناوی کولتورێکی تر کۆمەڵگایەکی تر ئەڕوان مرۆڤانەس بابەتەکە با هەر کێ وتوێتی بەرهەڵستی ناکەن ڕووبەڕوو ناوەستن. زۆر جوانە زۆر جار دکتۆر ئەمەی تۆ باسیەکەی ئەو سادەکردنەوە و ئاسانکردنە هەستەکەم هەندێک کەس کە هۆکاری ئەوەی کە بەرامبەرەکەی لێ تێناگا هەر ئەو پێچاو پێچە و گرێیە کە لە قسەکردنەکانا هەیە. ئەگەر من ئێستا پرسیارێک بکەم لە کاتی داڕشتنی وتارێکە یان ئامادەکردنی وتارێکە ئەو بابەتانەی کە بە گرنگی ئەزانی سادە بکرێتەوە، بابەتگەلێکی دیاریکراو هەیە کە پێویست بکات زیاتر سادە بکرێتەوە؟ بە تایبەت لە ئیختساسی منا کە زۆرتر هەنگاوەنەمە ناوی دەروونناسی و کۆمەڵناسی و لە لێکەوتەکانیانا کە بۆ نموونە ڕێزی ژینگە ئاژەڵەکان بێڕێزیان پێ نەکرێ مرۆڤە چ بابەتێکی دەروونیە چ بابەتێکی کۆمەڵایەتی ئەبێتە هۆکار بۆ مرۆڤ ژینگە بڕوخێنێ ژیان تێک بدا یا لە ژیانی خێزانیا مەجبورم شیکاری دەروونی بە شێوەی دەروونناسی یا کۆمەڵناسی یا دەروونناسی کۆمەڵایەتی بۆ بابەتەکە بکەم بۆ نمونە ڕووبەڕووی مادە هۆشبەرەوینەوە. من چۆن خەڵکێکە تایسا مادە هۆشبەریان مەسرەف نەکردێ تێبگەیەنم لە خەتەرەکانی مادە هۆشبەر یا کەسێکە مادە هۆشبەر مەسرەفەکە تێبگەیەنم لە لێکەوتەکانی داهاتوو کە هێشتا پێی نەگەیشتووە بە چ تەمسیلێک ئەمە بڵێم کە ئەم تەمسیلە کاورا بەبێ ئەوە ئەزموونی مادە هۆشبەری کردوێ لێی تێبگات. بۆیە ئەبێ بگەڕێم بە دوای نوکتەیەکا بۆ نمونە بەسیت و سادە مەسەن گوڵە بە ڕۆژە کاورا ئەیتەقێنێ دە جار گەرەکێ نەیخوا دووبارە وەختێ لاکات و هەر خەریکە ئەیخوا لێوە تەمسیلێکی بۆ بکەم تام و چێژی مادە هۆشبەرەکە نمونەیەکی بۆ بێژم تێبگات تام و چێژی هەیە وەلێ تام و چێژەکەی واقع نییە درۆست چی ئەم ئینسانیە دەرپەڕاندگە کە کەسێک بتوانێت مادە هۆشبەر بدا بە دەستی و ئەم نەیەژێنە لە دەستی بگرێت، ئەوە گەر کەسێک وتاری ئالوودەبوونی منی گوێ لێگرتوێت تێئەگات چەنێ تەمسیل، چەنێ نوکتە، لە چەند جێگەوە چ تێرم بۆی بابەتەکە سادە بێتەوە بەبێ ئەزموون تۆ لێی تێبگەی. بەبێ ئەزموون تێبگەی نەک بێژی با ئەزموونی بکەم بزانم وا سەیەوانە. ئەبێ ئەمانە گشتی بێرم کۆی کەمەوە، یەک ئەبێ لە مێشکی بەرانبەر و لە خواستی بەرانبەر و لە ژینگەی کەسەکە تێبگەم کە نەکو لە دۆخێکا بێت ئەم تەمسیلانی منە بیوا بەرەو وێنێ لە خودی مادە هۆشبەر تێبگەم و لە ئالوودەبوو تێبگەم و لەولا لە دەردێکی کۆمەڵگا تێبگەم کە ڕەنگە ئیستاتە دەیان گەنج شەو لە دەرۆون، قەلەق ون، دڵتەنگ ون و دەیان کەسی فرۆشیار یا دەیان کەسی ئالوودە یا دەیان دۆستی لێ نەزان ئەمشەو میوانداریان بکەن، ئەو چتە نەیانباتە غەڵەتۆ. چۆن ئەم بابەتە بکەمە جەوێک، بکەمە چیرۆکێک، بکەمە ئەخلاقێک، بکەمە واقعێکی کۆمەڵگا کە ئەم کەسە تێی ئەکەوێ گەر وتارەکەی منی بیستوێ، لێهاتوویی ئەوەی بێ ئەو شەوە خۆی بپارێزێ. ئەمە ئەبێ من سادەی بکەمەوە. سادە نییە، هیچ ئالوودەیەک باوەڕی نەکرد ئالوودە ئەبێت، هیچ ئالوودەیەک باوەڕ ناکا هەر کاتێ مەیلی بێ دەسی لێ بکێشێ ناتوانێ دەسی لێ بکێشێ، تا کەی؟ تا وەختێ کە گەرەکێ دەسی لێ بکێشێ و ئیتر ئەزانێ ناتوانێ دەسی لێ بکێشێ. من چۆن ئەمە بکەمە واقعێک کەسەکە تێبگا و تووش نەبێت؟ ئەمە نموونەیە سیوە سەدان نموونەی تر کە بۆ نموونە ماتۆرسوارێک بەو پەڕی خێراییەوە چووە ها لە ئەو دەورە ئەریکسۆن یەژێتی ها لە جیهانی فەنا ناپەزیریا یەژێ مردن بۆ خەڵکە بۆ من نییە چۆن ئەو گەنجە تێبگێنم چۆن تەمسیلێکی سادەی بۆ دروست کەم سەردانێکی خەستەخانە بکا گەنجەکانی هاوتەمەنی خۆی ببینێ تووش بوون چۆن تێی بگەیەنم ئەویش بریندارەوێ ئەویش ئەمرێ مەرگ لە ئەوە دوور نییە. ئەمانە یا چۆن باوک و دایکەکان تێبگەیەنم کە گەنج لەم سەردەمە کە بەرەو هەرزەکاریە چوە ئەم تایبەتمەندی لێ هەست چون هەر ئێستا لە باوک و دایکەکان ئەپرسم ئەزانن پێرێ نیوەڕۆ چیان خواردێ؟ گەنجایەتی خۆیانیان لە بیر نەماوە خەیاڵەکەن لە بیریان ماوە هەر ئەم تەمسیلە سادەیەژم سێشەمە ئێوارە لە کوێوی هەرچێ بیرەکاتۆ نازانێت بزانێت 30 ساڵ لەمەوبەر هەرزەکاروە. نەماوە لە بیریا هەرزەکار چۆنە و ئەو دۆخیچە ئەم دۆخە نیە. بۆیە من زۆر پێویست دەکا بۆ سادەکردنەوەی قسەکانم ئاستی بابەتەکە تێرمە خوار و ئەو پێنج بێژنگەکە هەرچێکی لێ ڕەت بوو وەختێ تێ ئەگاتە سادەکردنەوە سادە نەکرێتەوە وازیش لەوە تێرم چون خەڵکەکە سادە نەبێتەوە لێی تێنەگەن وتم 95% مامناوەند بەرچاوەکەم بۆ خۆم. لێم دائەبڕێن، دەی وەختێ لێ دابڕیان ئیتر وتارەکە ناچوات و کاتەکەی ئەوان و کاتی خۆشت لەناو برد. زۆر جوانە دکتۆر، ئەڵبەتە ئێمە قسەکانمان لێرە ئەوەیە کە سادەکردنەوە دوای ئەوەی لەو بێژنگانەی سەرەوە هاتۆتە ئێرە. تۆ بۆ بۆ ئامادەکردنی وتارێک، داڕشتنی وتارێک، ئەو شتانە چین وەکو بنەمایەک سەیریانەکەی لێیان لا نادەی؟ یەعنی کاتێک ئامادەیەکەی ئەگەر بەوا تێنەپەڕێ بڵێین بێژنگێکی تر هەیە، بنەمایەکی تر هەیە بۆ سادەکردنەوە لەبەر چاوی. سادەکردنەوە ئیتر چەمکەکانی مەنتق و فەلسەفە، زمان پاراوی ئەبێ بەرچاو بکەی. وەختێ گەرەکتە شتێک سادە بکەیتەوە ئەبێ ڕێژە بکەیتە عەدەد. ئەبێ چەمکی گەورە بکەیتە پارچە پارچە. بۆ نمونە وەختێ من خەریکم بابەتێک ێژم ێژم خەڵکێکی زۆر وایە نەکردە خەڵکێکی زۆر ڕەنگە کەسەکە پێویست وێ بە دقەت بۆی بێژم بێژم 3% کەس وایە ئیسا من وتم مامناوەند ئەگەر تۆ نێرماڵ کێرڤ لە نەزەرا بگری ئەوەی کە لە ئامارا باسی ئەکرێت هەر شتێکی سروشتی دەستی لێ نەدەی ئێمە ئێژین پێی انحراف معیار رێی نیە لێرە ئەم شتانە شەرح بکەم ئەمە ئەو چەمکە قورسانە بۆ ئەورا باسی ناکرێت هەر ئاوایەژم 95% ی کۆمەڵگا هەنە بەینی دوو انحراف معیار بەرەو ئەرێنی و بەرەو نەرێنیە ئەمە دەی خەڵک تێناگا سادەیەکەم وێژم 95% ی خەڵک مامناوەندن دوو نیوی خەڵک ژووری مامناوەندن، دوو نیوی خەڵک لە سەد خواری مامناوەندن. ڕێژەکەم دیاری کردگە. ئیتر ناتوان بێژم کەم کەسێک ژووری مامناوەندە، کەم کەسێک، ئەو کەم کەسێک نازانێ چەنێکە، لە ملیۆن حسێب یەکەم، لە 100,000 حسێب یەکەم، ئەیکەمە عەدەد تا کەسەکە لێم تێبگا. وشەیەکە چوار مانای هەیە، ئەترسم کەسەکە ماناکە تێنەگات، بۆیە هەوڵەدەم وشەکە بخەمە چوارچێوەیەکەوە تا هەر ئەو مانا وا من مەبەستمە ئەو لێی تێبگات. بۆ نموونە ئەگەر من بێژم بەرانبەری شیرین چییە ڕەنگە کەسێ بێژێ تاڵ. لە حاڵێکا بەرانبەری شیرین ڕەنگە سوێر بێت. بۆ نموونە ئاوی شیرین. ئاوی سوێر. هەناری شیرین هەناری ترش. شیرین و فەرهاد. شیرین و فەرهاد. بۆیە هەوڵەدەم تۆزێک قسەکان زیاد بکەم وەختێ گەرەکتە شتێ سادە بکەیتەوە پەیامەکە درێژە بێتەوە مامۆستا گیان. هەر کاتێ گەرەکتە سادە کردنەوە بکەی قسە زۆرە بێت. بۆیە ئەبێت پەیامەکان کەم بکەیتەوە تا سادەگیەکە کات زۆر نەبات. لەم بابەتە تۆ سەت پەیام و پێ نەبێت. سەت پەیام و پێ بێ 30 دەقە کاتێ بێ ئەبێ وەکو خۆیان بیخوێنیتەوە. خەڵک تێناگات و ئەگەر گەرەکتە خەڵک تێبگات سەت پەیامەکە بکە بە دە پەیام تا بتوانی سێ دەقە هەر دانەیەکیان شیکاری بۆ بکەی سادەی کەیتەوە. کات داینە بە بابەتەکە، ناسینی دەستەواژەکانە، شیکردنەوەی دەستەواژەکانە، دروستکردنی تەمسیلە، دروستکردنی نوکتەس، دروستکردنی چیرۆکە، بەمانە ئەتوانی بابەتەکان سادە کەیتەوە و ئەبێ دووبارە هەر وەکو تازەکردنەوە لەبیرت بێت، سادەکردنەوە ێژن سوود سەری سەرمایە نەخوات. سادەکردنەوە پەیامەکە لەبەین نەوات. سادەکردنەوە ڕاستی لەبەین نەوات. سادەکردنەوە دروستی لەبەین نەوات. سادەکردنەوە ئیعتباری زانستی چتەکە لەناو نەبات. سادەکردنەوە جەواز نەدا بە تۆ بۆ دەست بۆی بۆ هەر بابەتێک. بۆیە کان ئەبێ وریا بی لە سادەکردنەوە سنوور هەیە ئەوەندە ئیتر شتەکە سادە نەکەیتەوە مانای نەمێنێ. دەست و دەمت خۆش بێت دکتۆر گیان. ئەو وتارانەی کە پێشووتر ئامادەت کردووە، ئەڵبەتە وەکو جەنابتان فەرمووتان 38 ساڵە لە مامۆستاییە و لە قسەکردن بۆ خەڵکا و بەردەوامیش پیاچوونەوە ئەکەی بۆ وتارەکانی پێشوو. ئەسڵەن هەر ئێستا ئەم زنجیرەیە کە تۆمارەکرێ و پێشکەش ئەکرێ جارێکی تر سەیری ئەکەیتەوە. تەکنیکێکی تازە ئەدۆزیتەوە، تەکنیکێکی تایبەت هەیە لەسەری بڕۆی بەردەوام بۆ ئەوەی ئەم سادەگییە یەعنی وەکو چۆن لە ئەڵقەی ڕابردووە باسی update مان کرد هەیە لەبەر چاوی بگری تۆ تۆی بەڕێز. مامۆستا گیان من لە ئەڵقەی ڕابردووی چاوتم وتم کتێب بۆ خوێندومەسۆ لێی تێنەگەیشتم چەند کتێبی ترم خوێندەسەوە لەولا سوتفە سەرم داسە لەو کتێبە چی لێی تێگەم. ئەو تەکنیکە من بەرچاویەکەم ئێژن پێی فکر کردنەوەی پێچەوانە. پێچەوانە ئەچم. بۆ نموونە تۆ بۆ بزانی ئەم خانووە چۆن دروست کریاوە لە هەڵشێواندنەکەیەوە دەست پێ بکە. ئەم خانووە هەڵی شێوێنم لەسەرا تێم ئەگەیەمە کوێ؟ گەیتە بنەوا، لە بنەوا ئەگەیتە کوێ؟ وەختێ چوویتە خوار ئەگەیتە خەریتە، لە خەریتە ئەگەیتە کوێ؟ سەندنی زەوی، لە زەوی ئەگەیتە کۆکردنەوەی پارەکە. بۆیە ئەگەر لە بناغەوە بێی بەرەو ئەملا لەبەرا پارەس و لەولا زەوی کڕینە و لەولا خەریتەس. بۆیە من وەختی ڕووداوێک ڕوو ئەدا بۆ سادەکردنەوەکەی پێچەوانە هەنگاوەنەم. پیاوێک کوژیا. ئەم پیاوە لە کوێوە ئەکوژرێت؟ ئەبێ حەتمەن بکوژێک هەبێت. ئەم بکوژە و ئەم کەسە یا بە سوتفە کوشتیەسی یا بە شەڕێک کوشتیەسی. هۆکاری سوتفەکە چییە؟ هۆکاری شەڕەکە چییە؟ با بە تەمسیلێک بێژمی، کابرایەک هەموو ڕۆژێک دێر ئەگاتە سەری ئیشەکەی، هەموو ڕۆژێک بۆ لێ لێ پرسن بۆ دێراتی شەرحێ ئەکا، شەرحەکەی ئەڕوانی لە ناوی شەرحەکەیا یەک چت هەیە. ئێژن بۆ دێر هاتی؟ ئێژێ تەرافیک و. ێژێ چی کرد؟ ێژێ مخالفەیەکم کرد. ێژێ پۆلیس غەرامەی کردم. ێژێ بۆ ێژێ تەرافیک و. ێژێ دەی بۆ غەرامەی کرد؟ ێژی مخالفەیەکم کرد. ێژی بۆ مخالفە کرد؟ ێژێ چون پەلەم و. ێژی بۆ پەلەت و. ێژێ چون کات کەم و. ێژی بۆ کات کەم و. ێژێ چون درەنگ لە خەو هەڵسام. ێژی بۆ درەنگ لە خەو هەڵسا؟ ێژێ چون مۆبایلەکە جەرەسی نەکرد. ێژی بۆ جەرەسی نەکرد؟ ێژێ وەڵا دەی پیلەکەی خرا و خۆی کوژاووە. هۆکاری سەرەکی. ئیستا من گەرەکمە ئەمە سادە کەمەوە بۆ حەل هۆکاری سەرەکی چیە مامۆستا؟ ئەوەی پاتری مۆبایلەکە بۆ چاکی کەوت تەواو ئیتر. بۆیە یەکێ لە تەکنیکەکانی سادەکردنەوە پێچەوانە ڕێکردنە تۆ لە شاخێکا گەرەکتە گوم نەبی بێیتۆ جێگەکەی خۆی ئەبێ جێگە پێکانت لە بیرایە بە شوێنی جێگە پێکاندا وا بەرەو پێش چوی بەرەو پاش بێرەوە ئەچیتۆ سەرچاوەکە. بۆیە لە ئەو بەشە وتم لە نوێکردنەوە وتمان شتێکی کۆنە نوێیەکەین و باسی چەمکم کرد وتم هیچ چەمکێکی ئەمڕۆ بێ بەهرە و بێ نسیو لە چەمکە کۆنەکان نییە هیچ داهێنانێکی ئەمڕۆ بێ بناغە نییە لە داهێنانە کۆنەکان لەسەر داهێنانە کۆنەکان دروست کراوە هەر بابەتێکی ئەمڕۆ من گەرەکمە بێژمی وەختێ بە دوای سادەکردنەوەیا چم ئەبێت تەفەکوری مەعکوس یا پێچەوانە بەرەو پا بەرەو پاش بکەین. بۆ نموونە من گەرەکمە دابەش فێری مناڵێک بکەم هەرچیەکەم فێر نابێت. بۆ سادەکردنەوە ئەبێت دەست بۆم بۆ کام بابەت مامۆستا؟ لە دابەشکردنا بۆ کۆکردنەوە ئەبێ. ئەبێ بچم بەرەو کۆکردنەوە، ئەبێ بچم بەرەو کەمکردن، ئەبێ بچم لێکدان. ئەگەر ئەم لێکدان نەزانێ دابەش فێر نابێ. چون گەرەکمە دابەشی پێ فێرکەم هەنگاوێک تێمۆ دوا لە سادە لە لێکدانەوە دەست پێکەم. وەختی ئەزانم لێکدان نازانێ ئەبێ تۆزێ تر سادەی کەم و ئەڕۆمە دوا لە کەم و کۆوە دەست پێکەم. من لە هەر بابەتێکا وەکو خانوویەک چەند نهۆم بێت ئەزانم نهۆمی شەش لەسەر نهۆمی پەنج ئەوێستێت. نهۆمی پێنج لەسەر نهۆمی چوار ئەوەستێت. بۆیە کانە ئەو بابەتە وا بەرچاویەکەم چۆن ئەو بابەتە لە زانستی مرۆڤایەتیا گەشەی کردوە مێژووی بابەتەکە بەرچاوەکەم هەنگاوەکان چوینەسە ناوی ئەو بابەتەوە بەرچاویەکەم و ئەو جەماوەرە بەرانبەرم دانشتوون ئاستی زیرەکی ئەوان ئەدا لە کام هەنگاوی مێژوویی بابەتەکە بە پەلە کورتەیەک لە بابەتەکەی ئێژم بۆ کەسێک لە من دوورە بێت بکەوێتە تەکم و لە دوو هەنگاو خوارتری ئەقڵی ئەوە دەست پێکەم تا ئەگەر شتێکی لە بیر چووە شتێک لە بیریا نەماوە بۆی بێژم بۆ نمونە هەر لەم بابەتە ئێمە هەینە هەڵقەی شەشە کورتەیەک لە هەڵقەی یەک و دوو و سێ و چوار و پێنجم وت بۆی ئەو کەسە لە شەشەوە ئەبێ بە هاوڕێی ئێمە ئەگەر لێرە تێناگا بزانێ لەو بابەتەکانا لە چی قسەمان کردە بێژنگی یەک لە خەرمانەکەی من کە پانسەد کیلۆ و با سادەتر بێژم بێژنگی یەک لە خەرمانەکەی من دە کیلۆ و نۆ کیلۆی لێوە ڕەت بوو یەک کیلۆی نەوتیا وەری گرت بێژنگی دوو لە نۆ کیلۆکە هەشت کیلۆی ڕەت کرد بێژنگی سێ لە هەشت کیلۆکە حەو کیلۆی ڕەت کرد چون کونەکانی ورد دەبێتەوە ئێستا هەمە بێژنگی شەشە لە دە کیلۆکە پێنج کیلۆی ڕەت دەبێ. چوار کیلۆی ڕەدەبێ. ئەم چوار کیلۆ ئەوانەیە کە من توانیومە سادەیان کەم و وە گەر کەسێک گەرەکی وێت هەمووی ئەوەکان تێبگا ئەبێ بڕۆمە دوا. ئەبێ بڕۆمە دوا یا ئەو سەبر لەسەر من بگرێ یا من سەبر لەسەر ئەو یا ئەگەر بە تەنیا ئەڕوات ئەبێ داوای لێ بکەم. گەرەکتە بە سادەگی لە قسەکانی ئێمە تێبگەی بچۆ لە ئەڵقەی یەکۆ بێرۆ تەکمانە. بۆیە هەمیشە من بە خۆم وا ئەکەمە ئەچمە پۆلێکۆ هەمووی مامۆستاکان ئەمەمان پێ فێر کردوون لە دەروونناسی پەروەردە هەر بۆ دۆستانمان با بزانن ئەم قسانە من لە خۆوە نایکەم من 38 ساڵە مامۆستام دوو ساڵ مەعهەد دوو ساڵ ماستەر چوار ساڵ بەکالۆریۆس سێ ساڵ ماستەر پێنج ساڵ دکتۆرا ئەمانەم لەسەر پەروەردە خوێندووە. و لە دوای ئەمانە لەو وەختەوە تا ئێستا من مامۆستام، هەر ئێستا تەلەبەکانی ماسترم بەحس لەسەر شێوەی حاڵیکردنی تەلەبە ئەکەن لە جێگەکانی جیاوازا، شێوەی داڕشتنی ئەم بابەتانە داوای ئەمە ئەکا وەکو دەروونناسی پەروەردە و من وەکو دەروونناسێکی پەروەردەیی وەختێ خولی مامۆستایان ئەکەم ئێژم بە مامۆستایان تۆ ئەبێ ئەڕۆیتە پۆلۆ دوو پرست پێ بێت. پرسێک لە بابەتەکەی ئەمڕۆ کە ئەزانی مناڵەکان گەرەکتە چیان پێ فێر بکەی پێشەکی ئەو بابەتە بپرسە. پێشەکی بابەتەکە بپرسە بزانە پێشەکیەکان ئەزانن یا نە چون ئەگەر پێشەکیەکان نەزانن بابەتەکەی ئەمڕۆ دڵنیا بە فێر نابن. پێشەکیەکان بڕۆ لە دوور بیپرسە با مناڵەکان بە وڵامدانەوە وزەی گەرمیان تیا دروست بێ بێژن ئەزانین هاندەرە نەواکیەکانیان بکەوێتە ڕێ عزەتی نەفس لێهاتوویی زانینیان تیا بجوڵێنە لە دوور لە سادەترین بابەتەکانەوە دەست پێ بکە ئەمانە ێژن پێی پرس لە پێویستیە پێشەکیەکان ئەگەر ئەمانیە زانی ئەتوانی بابەت دەست پێ بکەی وابزانین هەمووی ئەمانەی زانیوە. چون زۆر سادەن بۆیە ئەیانزانێ. ئێستا بابەتە نوێکە پرسە ئاخرەکەی لێ بکە. ئەگەر پرسە ئاخرەکە نەتوانێ وڵام بداتەوە کە هەر لە دەستپێکی بابەتەکە دەست پێکەی ئەزانی چی نازانی. جا بزانی چی نازانێ و بزانی چی ئەزانێ، ئەزانی هەموو پێویستیەکان ئەزانێ، ئەزانی بابەتەکەی ئەمڕۆیش نازانێ. ئێستا ئەم بابەتی ئەمڕۆ کە قەرارە بێژیتی ئەتوانی بیکەی بە چەن پارچەوە وەکو خواردنێ وا لە بەردەستی کەسەکە کەوچو کەوچێ خوا چۆن ئەزانی کەوچو بە کەوچو پشت سەر یەک بیدەیتێ تا لەم قادرمەوە بیوەیتە ئەم سەربانە ئەبێ دانە دانە پێ بناتە بانی پەیژەکان تا بڕواتە بان بۆیە مامۆستا ئەبێ ئەم سادەکاریە لە مێشکیاوێ و وەختێکیش ئەچوا بەرەو پێش وریا بێ هەر پلەکانێک نەهاتوێتە بان ناتوانێ بچواتەوە کە بۆیە بەردەوام چاوت تێوێ بابەتەکە وەختێکانە فێریەکەی ئەچوا بەرەو بان ئاڵۆزە بێ چاوی گرژ بوو تێنەگەیشتن دەسی پێکرد نەڕۆ بوەستە بێرە دوو تەمسیل و نوکتەی تر بێژە و جیاوازی دوو مامۆستای سەرکەوتوو سەرنەکەوتوو وا لەوە هەردوو مامۆستاکە بابەتەکەیش نخۆیانی پێوە شەکەتەکەن یەکێکیان چون نایکەنە قەبارەی مێشک و ئەقڵی تەلەبەکە بە قەبارەی مێشکی خۆیانێژێتی هەم مامۆستاکە شەکەتە هەم تەلەبە دەرەجە نایەرێ هەم پەروەردە سەقەتەوێت ئەوەکیان کە ئەیکاتە قەبارەی مێشکی مناڵەکان هەم مناڵەکان فێرەون هەم خۆی ئیسراحەت وەرەگرێ هەم وڵاتەکە گەشەکات با بە تەمسیلێکی زۆر بچوک پێشمی. بۆ نمونە داوای ناونیشانێ لە کەسێ ئەکەی ناونیشانەکە نووسراوە لە سەر کاغەزێک بەڵام تۆ خەڵکی ئەو شارە نیت ئەیدەی بە کەسێکی شارەزا لەو شارایەجی ناونیشانەکەم بۆ بێژە ئەویش جۆرێ ناونیشانەکە بێژێ تۆ هەر لە خۆوە هەستەکەی ئیتر هەر ناتوانی بچیتەوە جێگە بەڵام هەر لەویا چون ئەزانی تێنەگەی داواکەی لە کەسێکی تر یەژی من گەرەکمە بۆم ناونیشانە بچم ئەونە جوان ناونیشانەکە پێدا وازانی بەرەو ماڵی خۆتان ئەچیتۆ جیاوازی ئەم دوو مرۆڤە وا لە سادە وتن و ڕووناک وتن و ڕۆشن وتنەکە بۆیە سادەگی ئەبێ ئامانجەکە لەبەرچاو کات. ڕووناک و ڕۆشن بێت، کورت و ئاسان بێت، ئەگەر نەتوانی بە کورت و ئاسان بێژیتی بە تەمسیل و چیرۆک قەی ناکا زیا بڵاوی کەیتۆ و زیادی بکەی، وەلێ وریا بیت ئەم زیاد کردنە کە زیادی ئەکەی پەیام زیاد نەکات هەر پەیامە یەکەمەکە بێت تا ئەیگەیەنێتە ماڵی خۆی. کاک دکتۆر گیان زۆر زۆر سوپاس. پێم ناخۆشە بڵێم کاتمان تەواو بوو بەڵام خۆشحاڵم لەوەی کە ئەڵقە و بەشی ترمان ماوە دنیایەک سوپاس بۆ زانیاریەکانت. مەمنونتم مامۆستا گیان. ئازیز و خۆشەویستان ئێوەش سوپاس بۆ ئەوەی کاتتان بە ئێمە بەخشی و بەدیار ئەم پۆدکاستەوە دانیشتن. چاوەڕێمان بن کاک دکتۆر بە زانیاریەکانی بێژنگی تری ماوە باسی کە. ئەگەر بابەتەکە بە سوود بەخشە زانن ئەتوانن بەشی کەن لەگەڵ هاوڕێیان و ئازیزانتانە. تا ئەڵقەی داهاتوو ماڵتان ئاوا بێ و بنیشن وە خەیر.